هێرش سپێدە باش زانیارییەکانی ناوشاری هەولێرچین. بەڵێ سپێدە باش ژوان دەبێت زانیارەکان بەوە دەست پێکەم وابڕیارە ئەمڕۆ وەفدەکەی حکوومەتی هەرێمی کوردستان بە سەرۆکایەتی نێچیروان بارزانی بەرەو بەغدا بەڕێ بکەوێت بۆ کۆبوونەوە لەگەڵ هەریەکە لە جۆکێری وەزیری دەرەوەی ئەمریکا و هەروەها بۆ کۆبوونەوە لەگەڵ عەبادیشدا با بڕیارە ئەمڕۆ لە ڕێگەی فڕۆکەخانەی دەوڵەتی هەولێرەوە کە لە پشتی منەوەی وەفدەکە بەڕێ بکەوێت بەرەو بەغداد. بەڵام تا ئێستا کاتەکەی دیاری نەکراوە ئەویش بە هۆکاری ئەوەیە کە هەر کاتێک شاندەباڵەکانی حکوومەت یاخۆ شاندەباڵی بەرپرسەکان سەردان دەکەن کاتەکەی دیاری نەکرێت لەبەر هۆکاری ئەمری. دوای ئەوەی کە ماوەی چەرمانیەکە کەمەندامان و هەروەها خاوەن پێداویستی تایبەتەکان و ئەوانەی کە لە چاودێری کۆمەڵایەتی مووچە وەردەگرن مووچەکانیان وەرنەگرتەوە لە ئێستادا مووچەکانیان بەوتی بەرپرسانی وەزارەتی کاروباری کۆمەڵایەتی لە بانکەکاندایە و پارەیان پێدرا و موچەی دوو مانگیان ئامادەکراوە بەڵام بەنیوە نەک موچەی کاملیان ئەمڕۆ ئێوارە وەزیری کاروباری کۆمەڵایەتی ڕوونکردنەوەیەکی داوە لەبارەی ئەوەی کە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی وەک پێویست نەیتوانیوە داکۆشی بکات لە موچەی کەم ئەندامان کە لە کاتی خۆیدا بدرێت بۆیە ئەو لە ڕوونکردنەوەیەکەدا ئاماژە بەوە دەکات کۆمەڵێک لە بەرپرسانی حکومی و لە میدیاکان هەوڵیان داوە ئەمە چاواشە بکەن بەڵکو وەزیری کاروباری کۆمەڵایەتی وەک لە ڕوونکردنەوەکە داوێتی لەگەڵ لیژنەکەدا کۆبتەوە لەگەڵ ئەنجومی وەزیرانە کۆبتەوە کە دەبێ موچێک کەم ئەندامان بدرێت. بەڵام ئەنجومی وەزیران ئەویان پێ ڕاگەیاندون لە ئێستادا تەنها دەتوانن ئەو نیوموچەیە دەدەن کە ئێستا موچەی دوو مانگی کەم ئەندامان و خاوەن پێداویستە تایبەتەکان و چاودێری کۆمەڵایەتی لە وەزارەتی کاروباری کۆمەڵایەتی و لەسەر ژمارە حسابەکەی ئێوانە بەڵام بەنیوە نەک بە کاملیکە خۆی موچەکەیان بە هەمووی 14 ملیارە بەڵام ئێستا 14 ملیارەکە هین هەردوو مانگەکە نیوە بەنیوە لە بانکدایە و ئامادەیە کە بدرێت بە کەم ئەندامان. بەڵام بەشێک لە کەم ئەندامان ڕازین بەوە کە ئەم موچەیە وەربگرن و وەری ناگرن چونکە ئەوان دەڵێن ئەبێت بە سەرجەمی بدرێت خۆی 150,000 دینارە بەو ڕێژەکەمش کە نەتوانن هەمووی بدەن مانگانە 75,000 دیاری کراوە. دەستەی گشتی گەشت و گوزاری هەرێم بەشداری لە کۆنفرانسی نێودەوڵەتی بەغدا کردووە ماوەی دوو ڕۆژە لە بەغدایە بۆ بەشداریکردن لەو کۆنفرانسە و کە لە کۆمەڵێک لە بەرپرسانی دەستەکە لەوێ بەشداریان کردووە بۆ ئەوی بتوانن لەو کۆنفرانسەدا شوێنە گەشتیارەکانی هەرێمی کوردستانیش زیاتر بناسێن و کۆمپانیا گەشتیارەکانی هەرێمی کوردستانیش دیەوە بتوانن گەشتیار لە ڕێگەی ئەو کۆنفرانسەوە بۆ هەرێمی کوردستان و بۆ شوێنە گەشتیارەکانی هەرێمی کوردستان بێنە تاوەکو بازاری گەشتیاری هەرێمی کوردستان و شوێنە گەشتیارەکانی هەرێمی کوردستانیش بکەونەوە گەڕ بە تایبەتی لەم قەیرانەدا پێویستە خەڵکی گەشتیار و وڵاتانی دیکە بێنە هەرێمی کوردستان و بۆی لە ڕووی داراییەوە ژەخانی و لە ڕووی داراییەوە هەرێمی کوردستانیش سوود لەو گەشتیارانەوە بێت کە دێنە بەغداد و لە بەغدا و لە شارەکانی عراقەوە بێنە هەرێمی کوردستان. مەلای هێرش قادر پەیام نێرمان لە هەولێر سوپاس بۆ زانیارییەکانت.